ئەمڕۆ لێرە وەکو ڕۆژنامەنووسان و وەکو ئازادیخوازان کۆبووینەتەوە تا هاوپشتی ئەو هاوڕێ ڕۆژنامەنووسانەمان بکەین کە دوێنێ لە هێرشێکی دەوڵەتی تورکیای داگیرکەردا لە سەید سادق بوونە جێی ئامانج لە کاتێکدا لە ئەرکی ڕۆژنامەوانی خۆیاندا بوون. ئەو هەڤاڵانەمان کە کرانە ئامانج هەریەک لە گوڵستان تارا، ڕاوێژکاری سیاسی کۆمپانیای چەتر، هەروەها هێرۆ بەهادین کاری مۆنتێریە کرد گیانیان بەخت کرد، هەروەها ڕێبین بەکر یەکێکە لە بەڕێوبەرانی سۆشیال میدیای کۆمپانیای چەتر بریندارە. هیوای سەلامەتی بۆ بریندارەکە دەخوازین و ئامادەبوونی ئێوە ئەمڕۆ لێرە پاڵپشتییەکە بۆ دەنگی ئازاد بۆ ڕۆژنامەوانی ئازاد. وەک سەرەتا بە خولەکێک وەستان بۆ گیانی پاکی هەموو شەهیدانی ڕێگای ئازادی و گوڵستان و تارا ڕادەوەستین. ئەم هێرشەی دەوڵەتی تورکیا بۆ سەر ڕۆژنامەنووسانی ئازاد بە تەواوی شکست و بێدەسەڵاتیی ئەنجوومەنی ئاسایشی هەرێمی کوردستان، حکوومەتی هەرێمی کوردستان و دەوڵەتی عێراق دەردەخات بەرامبەر بە داگیرکارییەکانی دەوڵەتی تورکیا کە دەروازەی خاکەکەیان واڵا کردووە بە ئاسانی داگیرکاری خاک، سووتاندنی ڕەز و باخ و دارستانەکان، چۆڵکردنی گوندەکان، فشار و هەڕەشەکردن لە گوندنشینان و بە ئامانجگرتنی هاوڵاتیانی مەدەنی و ڕۆژنامەنووسان ئەنجام بدات و هیچ لایەنێکی فەرمیش لە حکومەتی هەرێمی کوردستان و عێراق دەنگی لێوە نایەت. لە ڕاستیدا ئەم هێرشانە لە ئەنجامی ڕێککەوتنی نێوان داگیرکەرانی خاکی کوردستانە. بەتایبەت ڕێکەوتنی نێوان دەوڵەتی عێراق و تورکیا بە چاوساغی پەدەکە کە هەر ڕۆژە و پیلانێک دژی گەلی کورد بەڕێوە دەبەن هەر لە شەنگال تا حەمرین سیاسەتی جۆراوجۆری تاڵانکاری، لەناوبردن، داگیرکاری و دەست بەسەرداگرتن بەڕێوە دەبەن، هەر کەسێکیش دەنگی لێوە بێت بە سیخوڕ و هاوکاری دوژمن بەناوی دەکەن و دەیکەنە کونجی زیندانەوە. ئەمڕۆ کە زوڵم و فاشیزمیەتی داگیرکەری دەوڵەتی تورک بە ڕوێنوێنی خۆفرۆشان و سیخوڕانی ناوخۆیی گەیشتۆتە لوتکە، کوردی ئازاد لە هەر چوارپارچەی کوردستان و جیهان و لە چیا سەرکەشەکانی کوردستانەوە لە بەرخۆدانی دژواردایە. ئەرکی هەرە سەرەکیش کەوتۆتە سەر ڕۆژنامەنووسان کە حەقیقەتی داگیرکاریەکان و پیلانە گڵاوەکانیان بخەنە ڕوو. لە چەشنی تێکۆشانی ڤیان جاف، نوژیان ئارهان، دەنیز فوڕات، پەخشان عەزیزی و ناگیهان ئاکارسەلدا ڕێبازی گوڵستان تارا و هێرۆ بەهادین بگرنەبەر و تا کۆتایی ڕێبواری ڕێگای ئازادی و حەقیقەت و سەربەخۆیی بن. شەهیدکردنی هاوڕێمان گوڵستان و هێرۆ کاریگەریی ڕۆڵی ڕۆژنامەوانی ژن دەستنیشان دەکات، بەتایبەت لە باشووری کوردستان کە هەموو چەشنەکانی توندوتیژی، دەستدرێژی و هەراسانکردن، بە کاڵاکردنی ژن و داگیرکاری خاک و کولتوور و زمان ڕووبەڕووی ژنان و بەتایبەت ژنانی ڕۆژنامەنووس دەبێتەوە. ئەم بە ئامانجگرتنە دەری دەخات ژنانی ڕۆژنامەنووس بە قەڵەم و کامێراکانیان ڕووی ڕاستی داگیرکاری و کۆیلەکردنی کۆمەڵگە لە کەسایەتی ژندا هەڵدەماڵن و پیلانەکانی سیستمی سەرمایەداری و بەرژەوەندیخوازی و پیاوی سەردەست دەخەنە ڕوو، ڕێبازی تێکۆشانی ژنان لە پێناو ئازادی و حەقیقەتدا دادەڕێژن. لە کاتێکی وەک ئێستادا کە هێرشە هەمەلایەنەکان چڕ بوونەتەوە، ژنانی ڕۆژنامەنووسی ئازاد لە باشووری کوردستان و هەموو ئەو ڕۆژنامەنووسانەی کە دەنگ و قەڵەم و کامێراکانیان لە پێناو نیشتیمان و خاکەکەیاندایە لەبەردەم ئەو مەترسییەدان کە هاوشێوەی هاوڕێیانمان بکرێنە ئامانجی هێزە داگیرکارەکان بەتایبەت دەوڵەتی تورکیا. مێژووی ڕاگەیاندنی کوردیش خاوەنی نەریتێکی گەورەی بەرخۆدانە. ئێمەش وەک ژنانی ڕۆژنامەنووس درێژە پێدانی ئەم نەریتەین. چونکە مێژووی ڕاگەیاندنی ئازاد یەکسانە بە مێژووی بەرخۆدانی گەل. بە خوێنی هاوپیشە و هاوڕێ و ڕۆژنامەنووسەکانمان کە درێژەیان بە نەریتی ڕۆژنامەوانی ئازاد دا، تا ئەم ساتەش ئەم بەرخۆدانە بەردەوامە. ئێمە وەک ژنانی ڕۆژنامەنووسی ئازاد لە باشووری کوردستان، ئەم هێرشە سەرکۆنە و ڕسوا دەکەین. نەفرەت لە بکەرانی دەکەین. کۆمەڵگەکەمان هۆشیار دەکەینەوە کە ئەگەر مەرامەکانی تورکیا سەر بگرێت، هیچ کەسێک لەم باشوورە بەوانەشی کە شەڕ لەسەر دەسەڵات دەکەن پارێزراو نابن. داوا لە سەندیکاکانی ڕۆژنامەنووسان، ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ژنان، حیزب و لایەنەکان و دەسەڵاتدارانی هەرێمی کوردستان و عێراق دەکەین لە ئاست ئەم هێرشەدا بێدەنگ نەبن. دەنگی خۆیان بگەیەننە هەموو ناوەندە نێودەوڵەتیەکان و لایەنە پەیوەندیدارەکان و ببنە ڕێگری لەبەردەم هێرشەکانی دەوڵەتی تورکیادا. چونکە بێدەنگیان دەبێتە ڕووڕەشی مێژوویی. دەشمانەوێت بە گەلی خۆمان بڵێین، ئەم هێرشانە ناتوانن تەنیا یەک هەنگاو بەرەو دوامان ببن، ئێمە دەبینە دەنگی ئەو ڕاستییەی کە ئەمڕۆ گەلەکەمان باوەڕی پێیەتی. لە کۆتاییدا ماوە تۆ بڵێین، قەدەغەکردن، گوشار، تۆقاندن، تیرۆرکردن، هەرگیز ڕۆژنامەنووسان لە ڕێگای ڕاستی دوور ناخاتەوە. ژنێکی ڕێکخستوو لە ڕاگەیاندندا دەرخەری حەقیقەت و ئازادییە. پێکەوە ناهێڵین کامێرا و قەڵەمەکەی گوڵستان و هێرۆ لە زەویدا بمێنێ و درێژەپێدەری ڕێبازەکەیان دەبین. ژنانی ڕۆژنامەنووسی باشووری کوردستان. دووبارە سوپاس.